نووسراوێکی فەرمی ئەکەم بۆ سەرجەم ئەو بەڕێزانە بۆی بۆ مێژوو بزانین جۆری پاڵپشتیان هەتاکو چ ئاستێک. من نەزانم لە ڕووی مەعنەویەوە تاکێکی کورد نەماوە لە چوارپارچەی کوردستان و لە هەموو دنیا پاڵپشتی و پشتگیری لە ئاڵای کوردستان نەکا. ئەمە کەیسی ڕێبوار تاڵەبانی نییە، کەیسی ئاڵایە، کەیسی هەموو کوردێکە لە هەر شوێنێکا بێ، هەموو کوردستانییەکیش نەوەکو بەس کوردێ، چونکە زۆر لە نەتەوەی تورکمان و لە نەتەوەی عەرەبیش و لە مەسیحەکانیش بەڕاستی زۆر سوپاسیان ئەکەم کە پاڵپشتن و پارێزەری خۆیان ئامادە کردووە بۆ هەمان کەیس. بەڵام ئەمە بەوەنە تەواو نابێ، چونکە ئەوەنە ئەوەی کە لای من گرنگە ئەم پەیامە، ئەم نووسراوە ئەنێرم بۆ سەرۆکی هەرێمی کوردستان و سەرۆکی حکومەت و جێگرەکەی و مەکتەبی سیاسی سەرجەم حیزبەکان لەگەڵ نوێنەرانی کورد لە پەرلەمانی عێراق کە ئەوان جێیەتێکی بەرپرسیارن کە بە زووترین کات بێنە ناو کەیسەکە بە شێوازێکی زیاتر کرداری و پراکتیکی، چونکە ئێمە وەکو باسمان کرد لە ڕێڕەوی خۆی دەرنەچێ، لە ڕێڕەوی قەزا، لە ڕێڕەوی یاسایی و دەستووری ئێمە هیچ کێشەیەکمان نییە، بڕیارەکەمان یاسایی و دەستووریە و بۆ ئەو بابەتە ئەبێ بە کۆلەی مەجلسێکی لێ دروست کربێت، بە کۆلەی ئەنجومەنێک بۆ داکۆکی لە ئاڵا. ئەو ئەنجومەنە داکۆکی ئاڵایە بێ بە پاڵپشتی ئەم بەڕێزانە بن کە ناویانم هێناوە، سەرکردایەتی سیاسی کورد کە مەکتەبی سیاسی هەموو حزبە کوردستانەکان ئەگرێتەوە، سەرۆکایەتی هەرێم و سەرۆکایەتی حکوومەت لە هەرێم لەگەڵ نوێنەرانی کورد لە پەرلەمانی عێراق. ئەگەر هەر چواری نتوانین بە پێکەوە ئەم ئەنجومەنە دروست بکەین بۆ دادگایکردن، چونکە مە چەند ڕەهەندێکی هەیە، ئەو ڕەهەندانە حەزەکەم باسی لێ بکەم. ڕەهەندی ئەم دادگایی و سکاڵایە ڕەهەندێکی هەیە، ڕەهەندێکی یاسایی و دەستووریە، بێ لەژێر چاودێری جەنابی سەرۆک کۆمار بێت، چونکە بێت ئەو چاودێری قەزاکە نەوەکوم لە ڕێڕەوی یاسایی و دەستووری دەچێت، لەژێر چاودێری سیاسی بێ، بێ مەکتەبی سیاسی هەموو حزبەکان ئەبێ لەسەر خەت بن، چونکە ئەبێ فشاری سیاسی خۆیان هەبێ بۆ ئەم ئاڵایە وەکو خۆی بمێنێتەوە. ڕەهەندێکی ترشی هەیە، ڕەهەندێکی پەیوەندیەکان لەسەر ئاستی پەرلەمانی عێراق، نوێنەرانی کورد لەوێنە ئەبێ ئەوانیش ڕۆڵی خۆیان ببینن، بەدەر لەوەش کە ڕەهەندێکی داراییشی هەیە و چاودێری پەرلەمانیش بە هەمان شێوە بۆ قەزا. ئەمانە ئەگەر لەم بابەتە 2/8 دوا کۆتاییە بێ، 2/8 بڕیاری کۆتایە درێ، ئەبوایە دوێنێ بڕیارەکە بدرایە، تاجیل کرا بۆ 2/8 وەکو بۆ ئەو هۆکاری کە باسم لێ کرد.